بەڕاستی خۆشترین شوێنێک لای خوای پەروەردگار، احب البقاع الی اللە مساجدها، مزگەوتەکان خۆشەویسترین بوقعەن، خۆشەویسترین شوێنن لەسەر زەویدا لای خوای پەروەردگار. ئنجا لەو شوێنە خۆشترینە کە لای خوای گەورە خۆشترین شوێنە، خۆشترین کار و عیبادەتیشی تیادا ئەنجام بدرێ کە بریتیە لە مودارەسەی قورئان و تیلاوەی قورئان و حفظی قورئان. پێغەمبەری خوا علیە الصلوة والسلام دەفەرموێ، ما اجتمع قوم فی بیت من بیوت اللە یتلون کتاب اللە ویتدارسونه بینهم إلا نزلت عليهم الملائكة وحفتهم الملائكة ونزلت عليهم الرحمة وغشيتهم السكينة وذكرهم الله في من عنده. هیچ کۆمەڵێک نییە ئاوا لە ماڵێک لە ماڵەکانی خوای پەروەردگار کۆ ببنەوە دابنیشن قورئان بخوێنن دیراسەی قورئان بکەن ئیلا مەلایکەتەکانی خوای پەروەردگار دەوریان دەدەن و سەکینەت و ڕەحمەتی خوای پەروەردگار دادەبەزێ بەسەریاندا و خوای پەروەردگار لای فریشتە بەرزەکانی لای خۆی باسیان دەکات، فڵان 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 ئەوانە ئێستا لە ماڵێک لە ماڵەکانی من دانیشتوون خەریکی تیلاوە و خوێندنەوەی و دیراسەی کتابەکەی منن، کەلامەکەی منن. وەڵاهی براکانم هەنیئا لەکم ئەفضل عەمەل فی ئەفضل مەکان وفی ئەفضل الأوقات بعد صلاة العصر من أكبر النعم على العبد أن يشغله الله بما يحبه ويرضاه ومن أفضل ما يحبه ويرضاه أن يشغله بكلامه سبحانه وتعالى. لای خوای پەروەردگار زۆر خۆشەویستە ئەو کردەوەیە کە تۆ کاتەکەت لەوەدا سەرف کەی مەشغەڵەتەکەت بەوە بێ لە خزمەت کەلامی خوای گەورەدا بیت، لە خزمەت کەلامی خوادا بی کە کەلامی رب العالمین خۆیەتی. خوای گەورە سەیری عەبدەکەی خۆی دەکا، ئەو عەبدەی من بە دنیاوە مەشغوڵ نییە، بەو کەلامەوە مەشغوڵە کە من ناردوومە، بەو پەیامەوە مەشغوڵە کە من بۆم دابەزاندووە، باوەڕی پێیەتی، دەیخوێنێتەوە، لە خزمەتیدایە، تێی دەگات. کارێکی موبارەکە براکانم، لە کاتێکدا کە دونیا یەک پارچە مەشغەڵەتە، الدنیا ملعونة وملعون ما فيها إلا ذکر الله وعالما ومتعلما. دنیا ئەوەی تێیدایە یبعدک عن اللە وعن رحمة اللە، مەشغەڵەتە، ئیلا ئەوە نەبێ ئینسان یا یادی خوا بکا یا قورئان بخوێنێتەوە یا خەریکی تەڵەبی عیلم بێ فێر بێ یا خەڵک فێر کا، ئا ئەوانەیە کە ڕێگای نەجاتە و سەبیل الفەلاحە بۆ لای خوای پەروەردگار. بۆیە براکانم بابەتێک هەیە گرنگە ئاگات لێی بێ. لە کۆتایی دوعای ئیستیخارەدا، حەدیثی ئیستیخارە، دەڵێ پێغەمبەری خوا علیە الصلوة والسلام فەرموویەتی واقدر لی الخیر حیث کان ثم چی؟ کێ پێم دەڵێ؟ ثم رضنی به ثم رضنی به. الرضا بالخیر خیر عظیم. احیانا یکون احدنا علی خیر عظیم ولکن لا یعرف قدره ولا یرضی به فیسلبه اللە جل وعلا هذا الخیر وهذه النعمە. ئینسان کە خوای گەورە خستیە سەر خێرێکەوە و قەدری خەیرەکە بزانێ کە لە چ خێرێکدایە، چەند گەورەیە، چەنێک خوا پێی خۆشە، بیزانیت، قەدرەکەی بزانیت و پێی ڕازی بیت، ئەمە زۆر نیعمەتێکی گەورەیە. ئەوەی ئێوە لەسەرینی خێرێکی زۆر گەورەیە براکانم، پێی ڕازی بن، دڵتان پێی خۆش بێت. بۆیە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام دەفەرمێ کێ هەیە لە ئێوە حەز کا بچێت وشترێک یا دوو وشتر بێنێت بێنێتەوە؟ ئەگەر یەکێک لە ئێوە بچێتە مزگەوت و ماڵی خوا ئنجا فیتعلم آیة او آیتین من کتاب اللە. ئایەتێک یا دوو ئایەت لە کتابەکەی خوا فێر بێ ڕۆژانە کە دێیت، ئەوە خێرترە بۆ تۆ من ناقة او ناقتین، لە وشترێک و لە دوو وشتر. ئەوکات ئەوکات لە سەردەمی پێغەمبەر علیه الصلاة والسلام یعنی افضل مال العرب الابل الناقة. پێغەمبەری خوا علیه الصلاة والسلام كان يضرب المثل بها خير له من ناقة وخير له من ناقتين. یاخود لە حەدیثی تردا لئن یهدی اللە بک رجلا واحدا، ئەگەر خوای گەورە بەهۆی تۆ یەک کەس هیدایەت دا خێرترە بۆ تۆ لە وشترێکی سوور. جا وەرە ئەو مقارنەیە سەیرکە، دەفەرمێ لئن یغدو احدکم الی المسجد فیتعلم آیة او آیتین، ئەگەر یەکێک لە ئێوە بچێتە مزگەوت فێری ئایەتێک یا دوو ئایەت بێ خێرترە بۆی لە ناقەیەک یا لە دوو ناقە، وبحسبها. ئەگەر ئەو هەواڵە مەعنەویە تەرجومە کەین بۆ بابەتێکی مەحسوس هەست پێکراو، کولی جارێ تۆ لە ماڵ دەردەچی دێیتە مزگەوت وشترێکت بدرێت یا سەیارەیەکی ئاخر مۆدێلت بدرێتێ، کولی جارێک دێیت و دەگەڕێیتەوە بۆ عیلم، بۆ فێربوونی قورئان و مدارەسەی قورئان. ئەرێ هەست ناکەی تۆ زۆر دەوڵەمەند دەبی ڕۆژانە؟ ڕۆژانە من دەچمە ماڵی خوا فێری ئایەتێک یا دوو ئایەت یا سێ ئایەت دەبم، یەعنی ئەوەندە وشترم دابین کرد بۆ خۆم، بگرە زیاتر خێرتر، فەرمووی خیر له. ئەی وەڵاهی ئەگەر خەڵک بزانێ وایە کەس دوا ناکەوێت لە مەجالسی قورئان، کەس دوا ناکەوێت، هەمووی دێت، چونکە من ئایەتێک فێربم بۆ من خێرترە لەوەی وشترێکم دەستکەوێت. دەزانی قیمەتی وشترێک چەندە؟ دوو ئایەت دوو وشتر، سێ ئایەت سێ وشتر. بزانە خێرێکی زۆر گەورەیە براکەم، خێرێکی گەورەیە تۆ تیایدایت کە ئاوا لە ماڵێک لە ماڵەکانی خوا دادەنیشیت خەریکی تیلاوەی قورئان و حفظی قورئان و مدارەسەی قورئان دەبیت. بەڵام گرنگ ئەوەیە فەرمووی ثم رضنی به، المهم أن ترضى بهذا الخير الذي أنت فيه وأن ترضى بهذا الفضل الذي تفضل الله به عليك. ئەو چاکەی کە خوا لەگەڵ تۆی کردووە و خوای گەورە تۆی بۆ ئیختیار کردووە قەدری بزانە براک. مەڵێ من وەڵاهی بەشێ لە کاتەکەم دەڕوا. کاکە بۆ نای تۆش عەسران بێی دابنیشی ئایەتێکی قورئان فێر بە، دوو ئایەت فێر بە. برا بەخوا مەشغوڵین ئێمە مەشغوڵین یانی کەئەنەما ئەوەی دێتە خزمەتی قورئان دەست بەتاڵە ئیشی نیە ئەوەش کە نایە کاکە مەشغوڵە. پێوەر و معیار چیە؟ معیاری مەشغەڵەت چیە؟ ما هو خیر ما ینشغل به العبد وافضل ما ینشغل به العبد هل هو شیء مخلوق ام شیء غیر مخلوق؟ هل ننشغل بالمادة ومتاع الدنيا أفضل أم ننشغل بكلام الله سبحانه وتعالى؟ کامیان خێرتر؟ بۆیە کاتێک کە دێین بۆ مزگەوت و کاتێک کە لە خزمەت قورئان و دیراسەی قورئان و مدارەسەی قورئاندا دەبین، هۆکارەکەی ئەوە نییە دەست بەتاڵین، نا، دەمانەوێت دەست بەخێر بین، دەزانین ئا ئەم ئینشیغالە خەیرترین ئینشیغالە، ئەم مەشغوڵ بوونە، خۆ مەشغوڵ کردن و کات سەرف کردنە پیرۆزترین شتێکە کە تۆ عومرت و تەمەنتی تیادا سەرف کەی. ئایا دەزانیت ابغض الاماکن الی اللە الاسواق، ئەو کاتانەی کە لە بازاڕیت نەزەرێکی حەرام دەکەیت، تیجارەتێکی حەرام لەوانەیە بکەیت، لەوانەیە کاتت بەزایە بچێ، لەوانەیە نوێژت تەئخیر بێ، لەوانەیە لەوانەیە. دەزانی ئەوانە بۆ قیامەتت هیچی سوودی نییە، بەڵام ئەو نیو سەعاتەی کە لە ماڵی خوا دادەنیشی و خەریکی عیلم دەبی، خەریکی قورئان دەبی، ئەوە ڕۆژی قیامەت دەیبینیتەوە برام لە سەحیفەی ئەعمالتدا چەندێک تۆ پێی بەرز دەبیتەوە. ئنجا واللە لا یقتصر الامر علی البرکە الاخرویە بل یبارک اللە فی حیاتک الدنیویە ایضا، خوای گەورە بەهۆی قورئانەوە بەرەکەت دەخاتە ژیانی دونیاشتەوە. بۆ؟ قورئان لەلایەن کێوە هاتووە؟ کەلامی کێیە؟ تبارک الذی نزل الفرقان علی عبده، تبارک لەلایەن خوای خاوەنی بەرەکەتەوە هاتووە، قورئان بەرەکەت و بچێتە هەر ماڵێکەوە بەرەکەت دەچێتە ئەو ماڵە، بچێتە سینگی هەر کەسێکەوە ئەو کەسە موبارەک دەبێت. ئەبو هورەیرە ڕەحمەتی خوای گەورەی لێ بێ دەفەرمێ دەفەرمێ ماڵی وا هەیە خوای گەورە ڕزقیان بۆ فراوان دەکا، دەرگای خێریان بۆ دەکاتەوە، لە مەشاکل ڕزگاریان دەکا، ژیانیان خۆش دەکا، بۆ؟ بقراءتهم للقرآن. وە ماڵی وا هەیە تەماشا دەکەی تەنگ بووە لەسەر دڵیان، دڵ تەنگ، مەشاکل، نەخۆشی دەروونی و نەفسی، ڕزقیان ضیقە، کاریان ئاسان نابێ، بۆ؟ چونکە لا یقرأ فیه القرآن، قورئانی تێدا ناخوێنرێ. کە ویستت دڵت فراوان بێ و دڵت ئارام بێ و ئاسوودە بی و دڵخۆش و ئیسراحەت بی فعلیک بالقرآن. کە بتەوێ ماڵت ئارام بێت و تەبایی و سەعادەت لە ماڵتدا هەبێ لەگەڵ خێزانت لەگەڵ مناڵت علیکم بالقرآن ببنە ئەهلی قورئان. کە ویستت خوای گەورە ڕزقت بۆ زیاد کا علیک بالقرآن واللە برا لیس هناک فی الوجود خیر من القرآن لە کەلامی خوا خێرتر نییە هیچ مەخلوقێک نییە لەسەر زەوی خێرتر بێ لە قورئان لە کەلامی خوای پەروەردگار بۆیە فلنحمد اللە علی ان من علینا بانشغالنا بالقرآن مع تقصیر کبیر فینا بەڵام ئەو مقدارەش کە خوای گەورە چاکەی لەگەڵ کردوین هەڵی بژاردوین مەشغوڵین بە قورئانەوە با سوپاسی خوا بکەین سوپاسی خوا بکەین. شێخ الاسلام ابن تەیمیە ڕەحمەتی خوای گەورەی لێ بێ کە وتت ابن تەیمیە کەسێک کە تۆزێک عیلمی هەبێ ابن تەیمیە بناسێ دەڵێ جا کێ هەیە ئاوات نەخوازێ من وەکو ابن تەیمیە بوومایە ئەو جیهادەی ابن تەیمیە کردی بالحجة والبرهان و هەروەها بالسیف والسنانیش بەڵام بالحجة والبرهان هیچ مەجالێک نییە کە ئەهلی ئیلحاد، ئەهلی فەلسەفە، ئەهلی زەندەقە، ئەهلی بیدەع، ئەهلی غلو و تەکفیر هیچ مەجالێک نییە کە شوبوهات دروست کرابێ ئیلا تصدی لهم شیخ الاسلام ابن تیمیە الا الف فیهم مؤلفا فند شبهاتهم وأظهر الحق فی هذا الباب لەگەڵ ئەوەشدا ئیبن تەیمیە دەفەرموێ من لە هیچ شتێک پەشیمان نیم، حەسرەت و داخی هیچم نییە ئەوە نەبێ کە حەزم دەکرد تێکڕای ژیانم لە خزمەت قورئاندا بێ، طبعا لە خزمەت قورئاندا بووە ئەو، بەڵام یعنی هناک خدمتان للقرآن خدمە مباشرە و خدمە غیر مباشرە. غیر مباشر ئەوەی ئەو کردوێتی هەمووی خزمەتی قورئانە بەڵام مباشر ئەوەی تۆ دائیمەن لەگەڵ ئایەتەکە بی و تەفسیری ئایەتەکە تێی بگەیت. فەرمووی بەس لەوە پەشیمانم کە نەمتوانی کامل قورئان مەجالم نەبوو هەموو قورئان تەفسیر کەم ئایەت بە ئایەت بۆی دابنیشم ئایەت بە ئایەت. چەندان زانای گەورە فەرمێ کاتێک لە ئاخیری تەمەنی دایە و لە سەرە مەرگ دایە دەفەرمێ حەسرەتی هیچم نییە ئیلا ئەوە نەبێ کە خۆزگە زۆربەی کاتەکانی ژیانم لەگەڵ قورئان بەسەر بردبا لە خزمەتی قورئان بەسەر بردبا. براکانم ئەو ئەو ئومنیەتەی کە کەسانێک لە کۆتایی تەمەنیاندا بوویانە با ئێمە ئەمڕۆ هەوڵی بۆ بدەین. وەڵاهی تا لە خزمەت قورئاندا بین لە خێر و خۆشیدا دەبین. ئینجا با قورئان تەنها لە مزگەوتەکانمان نەبێت. با لە ماڵەکانیشمان بێت. با خێزان و کوڕ و کچیشمان فێر کەین ببن بە ئەهلی قورئان. دەزانی چەند خۆشە کاتێک دەگەڕێیتەوە ماڵەوە لەولاوە خێزانەکەت قورئان دەخوێنێ، لەولاوە کوڕەکەت قورئان دووبارە کاتەوە، کچەکەت بە هەمان شێوە. وەڵڵاهی نیعمەتێکی گەورەیە خوا پێت ببەخشێ. یاڕەبی خوای گەورە بە هەموومانی ببەخشی. براکانم با قورئان تەنها لەسەر زمانمان نەبێ بچێتە ناو دڵیشمانەوە. وەکو خەواریج نەبین، یقرؤون القرآن لا یجاوز حناجرهم، قورئان دەخوێننەوە بەڵام دانابەزێتە دڵیان، دانابەزێت. نا، با بیری لێ بکەینەوە، با تێی بگەین، با دیراسەی بکەین، با پرسیاری ئایەتەکان بکەین یەعنی چی، ئەو کاتە خوای گەورە ژیانمان یەک پارچە دەکاتە خێر ان شاء اللە. لە کۆتاییدا براکانم هەموومان دەزانین لیلە القدر خیر من الف شهر، بۆ؟ إنا أنزلناه في ليلة مباركە. چونکە ئەم قورئانە لە شەوێکی موبارەکدا دابەزی کە لەیلەت القەدرە، لە شەوێکی موبارەکدا خەیریەت و بەرەکەتەکە بەهۆی قورئانەوەیە. أفضل الخلق محمد عليه الصلاة والسلام بەهۆی چییە؟ بەهۆی قورئان. أفضل الملائكة جبريل چونکە قورئانی دابەزاند. أفضل جيل جيل الصحابة نزل فيهم القرآن أفضل جيل. أفضل البقاع مکە والمدینە مهبط الوحی کە وەحی لەوێ دابەزی قورئان لەوێ دابەزی. تۆش براکەی من یقال لک اقرأ وارتقی چەنێ قورئان بخوێنیتەوە پلەت ئەوەندە بەرز دەبێتەوە. داواکارم لە خوای گەورە بۆ خاتری ناوە جوانەکانی سفاتە بەرزەکانی بمانکاتە ئەهلی قورئان. یا رب العالمین قورئان بکەیتە حجة لنا وليس حجة علينا. اللهم فقهنا في دينك وعلمنا تأويل كتابك وآتنا الحکمة واجعلنا من الراشدین. براکانم دڵخۆش بووم بە بینینتان، خوای گەورە پاداشتی هەمووتان بداتەوە یەک بە یەک و پاداشتی مامۆستاکانیش بداتەوە و خوای گەورە چۆن مزگەوتەکەتان ناو ناوە تەبایی تەبایی و برایەتی و ڕەحمەت و بەرەکەت لە ناوتاندا زیاد کە ئەو نور و هیدایەتە پتەوتر کا بۆتان. ئەخیرمان خێر کا لێمان ڕازی بێ والحمد لله وصلی اللە وسلم علی رسول اللە وبارک اللە فیکم.